وەزارەتی کشتوکاڵ و سەرچاوەکانی ئاو لەسەر پرۆسەی بە بازارکردنی گەنم کە لە دوێنێ وەسایلوکان کراونەتەوە چەند ڕوونکردنەوەیەک بدەین لەسەر هەوڵ و کۆشەکانی وەزارەتمان لە پێناو بە بازارکردنی بەرهەمی گەنمی جوتیاران کە ساڵانە لەم وەرزەدا ئەنجام دەدرێتن. هەروەک دەزانین کە دوێنێ دەرگای سایلوکان کراوە. وەک پاڵپشتییەک بۆ جوتیاران بەڕێ سەرۆکی حکوومەت ڕزدار مەسرور بارزانی سەردانی چەند جوتیارێکی کرد و بەشدار بوو لە دوێنەی گەنم لەگەڵیاندا. لە هەمان کاتدا دڵنیاییدا جوتیاران کە بەرهەمی گەنمی جوتیاران بە بازار دەکرێت ئەگەر حکومەتی عێراقی شەمووی نەکرێتەوە سایلوکانی هەرێم ئەوانەی کەرتی تایبەت پێویستە بێنە مەیدان تاوەکو جوتیارانمان زەرەرمەند نەبن. ئێمە وەکو نوێنەرانی وەزارەتی کشتوکاڵ و سەرچاوەکانی ئاو و چەند نوێنەرێکی دیکە لە وەزارەتە پەیوەندیدارەکان هەفتەی ڕابردوو لە 22 مانگ لە وەزارەتی کشتوکاڵ و سەرچاوەکانی ئاو بەشدار بوون لە کۆبوونەوەی پەسەندکردنی پلانی کشتوکاڵی کە تایبەت بوو بە بازارکردنی گەنمی جوتیارانی هەرم. نوێنەرانی حکومەتی هەرم نوێنەری چەند وەزارەتێکی پەیوەندیدار بوو، لەوانە وەزارەتی کشتوکاڵ و سەرچاوەکانی ئاو کە بەندە نوێنەری وەزارەتمان بوون، هەروها وەزارەتی بازرگانی و پیشەسازی هەرم کاک نازم بەشدار بوو و هەروها بەڕێوەبەری گشتی بە دواداچوون لە نوێنەرایەتی هەرێم لە بەغدا کاک بەختیار حاجی برای بەڕزوان. تەبعاً لەو کۆبوونەوەیەدا کە ساڵانە ئەنجام دەدێ بڕی ئەو گەنمەی کە بۆ هەرێم دیاری دەکرێتن بە بازار بکرێت تەحدید دەکرێتن. بەڕاستی ئێمە لە خەڵکی خۆمان لە جوتیارانی خۆمان ناشارینەوە کە ئەو بڕی کە ئەو لیژنەیە بۆ هەرێمی دیاری کرد ئەم ساڵ بڕەکەی زۆر کەم بوو، تەنانەت لە پار ساڵ و پێراریش کە وشکە ساڵیش بوو بڕەکە زۆر کەمتر دانرا، ئەویش 200,000 تان بوو. بەڵام ئێوە نوێنەرانی وەزارەتە پەیوەندیدارەکان لە وەزارەتەکانمان و لەسەر پەیڕەوی کابینەی نوێم کە گرنگیدان بە جوتیارە ئێمە کارمان کردووە و بەو بڕە ڕازی نەبووینە و هەتا ئاخر دەقەش لەگەڵ بەرپرسە پەیوەندیدارەکان، لەگەڵ جەنابی وەزیر، لەگەڵ نوێنەرانی ئەنجومەنی وەزیران، لەگەڵ فەرمانگەی هەماهەنگی و بەدواداچوون لەسەر هێڵ بووینە تاوەکو زیاترین ماف بۆ جوتیارەکانی خۆمان بەدەستبێنین. ئەوان گلەییان لە داتاکانی وەزارەتی کشتوکاڵ دەکرد، بەڵام لە هەمان کات دەخۆشیان باوەڕیان واو بوو کە داتای ئێمە لە ڕووی ڕووبەرەوە هیچ کێشەیەکی نییە. ئێمەش دەزانین کە داتای بڕشت، داتای پێشبینی کراوە و لەوانەیە شتێک کەمتر یان زیاتر دەربچێ و هەمان شتیشە بە نزوەت عێراقەوە، تەنها ئەم بابەتە پەیوەندیدار نییە بە هەرێمەوە. ئێمە داوای 500,000 و زیاترمان دەکرد، یانیش وەکو جوتیارانی ناوچەکانی دیکەی عێراق هیچ سەقفێکمان بۆ دانەنرێتن. بەڵام ئەو پێشنیازەمان ڕەتکرایەوە، ئەوە بوو لە کۆتاییدا بڕیار درا کە 375,000 تان بیتن. لە دوای کۆبوونەوە کەش کە کۆبوونەوە تەواو بوو بڕیار وا بوو کۆنوس تەوقیع بکرێ، ئێمە نوێنەرانی هەرێم هەریەکەوە پەیوەندیمان بە وەزارەتەکانمان بە سەرۆکایەتی ئەنجومەنی وەزیران کردووە کە ئێمە ڕازی نینە لەسەر ئەو بڕە، چونکە ئەم ساڵ تەوقع دەکەین کە ساڵێکی پڕ بەرهەم بێ لە ڕووی گەنمەوە لەبەر چەند هۆکارێک. یەکەمیان بڕی باران بارین باش بووە کە ئەمەش یانی بەڕاستی ئێمە تەوقع دەکەین بڕێکی باش گەنممان هەبێ، لەوانەیە 700 تا 800,000 تەن گەنمی کواڵیتی باشمان هەبیتن. و لەلایەکی دیکەوە ئەو پارەیە کە حکومەتی عێراق داینە وەکو پاڵپشتی بەرهەمی گەنمی جوتیارانی پێ بکرێتەوە 850,000 و خالیسیم ئەوە کە ڕێزبەندی گەنم کە بە دەرەجە 1 و 2 دادەن دێتن ئەو خاڵە نەیهێشتووە، کەواتە لە یعنی لە سەرو هەموو شتێکەوە نرخی کڕینەوەی گەنم بە بەراورد لەگەڵ بازاری عادیدا زۆر گرانترە لەلایەن حکومەتی ناوەندەوە. بۆیش جوتیاران یعنی بەدەم ئەو داوایە دەکەن کە گەنمەکانیان لە سایلوکانی حکوومەتی ناوەند وەربگیرێتەوە بە نرخی پاڵپشتی. ئێمە توانیمان بڕگەیەک لە بە هەوڵ و کۆشی هەموو لایەک توانیمان بڕگەیەک لە کۆنوسەکەمان زیاد بکەین. ئێمە تەوقع دەکەین کە هەرێم لە 375,000 زیاتر بگرە دوو ئەوەندەش گەنمی دەبێت بۆ ئەمساڵ. بۆیە ئەگەر بێت و بڕی گەنمی هەرێم لەوە زیاتر بوو، پێویستە کە لیژنەی ژمارە 57 کە تایبەتە بە بڕیاردان لە کڕینەوەی گەنمی جوتیارانی هەرێم دانیشتنێکی بە پەلە ئەنجام بداتن و بڕیار بدا کە مافی جوتیارانی هەرێم نەفەوتێتن. من هەندێک بابەت هەیە کە بۆ برای بەرزم بەرز ڕاوشکاری وەزارەت کاک ڕزگاری بەجێ دێڵم کە ئەویش باسی هەوڵ و کۆشەکانی ئەو چەند ڕۆژەی وەزارەتوان بکاتن کە سایلوکان کراونەتەوە کێشە و مەعاناتی جوتیاران باز بکە. زۆر سوپاس دکتۆر، دەسەکانت خۆش بێ، بەیانیتان باش، سڵاوتان لێ بێ، بەخێر بێن. دیارەوەی کە بەڕێز دکتۆرە زێدا باسی کرد
هولو کوش شکانی وزارتی کشتو کالو سرچاو کانی او بو پارزگاری کردن و دا کوچی کردن لما فی جوتیاران به تایبتی لبیستو دوی مان که برزیان نکنی نرایتی وزارتی کشتو کال بجدار بون لجنه دیوانی جمعه هفته پنجا و حود بو دیاری کردنی بر امیولی رو رون کرنوه یک بدم که او بری که دیاری کراوه للاین وزارتی کشتو کال اتحادی و دیاری کراوه که خوێنەوەی کی ناواقعیانە هەیە لە دەرەوە کە باس لەوە کرێت کە وەزارەتی کشتوکاڵ ئەمڕی دیاری کردوێ نەخێر وەزارەتی کشتوکاڵ ئیتیحادی ئەمڕی دیاری کردووە و بەڕێزیان تەحەفوزیان هەبووە لەوێ و دوای دوو ڕۆژ دوای ئەوەی کە کۆبوونەوە کراوە لەسەر تەحەفوزەکە واژۆیان نەکردووە دوای ئەوەی کە 22 مانگ بەڕێز وەزیری کشتوکاڵ جنابی بێگەرخان پەیوەندی کرد بە بەڕێز وەزیری کشتوکاڵ ئیتیحادی و لە پەیوەندیەکەیە جنا برز وزير كشتوكال اتحادي بليني دا كخالي شوارم إضافة كان بو محزركا كوا أجر هاتو لو بر لو كمية زيادة بو أو أور بجيرية توا بري زيادة لا ينسى لو كانوا أو كات برزيان واجوان كردو وقراونا توا دواي أوش لرقي وزارة كشتوكال ولا رقي جنابي وزير ولا رقي همو أو برزانا هول جديد راو بوي كبتوانن أو برزياد بكري بو جوتياران أميرون كرنوا يكبن كوكو دكتورة باشي كباسي كر إما أمسال بتايبتي موسمي زستاني سالي 2022-23 من برشتی گنم و برهمی گنم به شیوهی که زور فراوان زیادی کردوه اوی جگره تو با دو سی خالی زور اساسی یکی کن بابتی بارانبارین و هر وحات تروباراوی و ورزی پاییز و ورزی زستانی را بردو که لزور اگل نوچکان ما بتایبتی نوچه نامسو گرکان که سالی را بردو بارانیان نبو بتایبتی گرمیان و هولیر امسال توانی بلین بارانی که باشی لی باریو و هر وحا گنمی که باش کراو لو نوچانو رو باری که باش دا چین راو بگنم خاله که تر اوی که زور گرینگ اوی که لسالی را بردوه خوشبختانه همو جوتیاران گن مکانی لیور جیره لسای لوکانه اما بو به هنگاوی که جوتیار جاری که تر او مساحتانه که هیا زور بی مساحکان که بگنم خاله که تر وکو دکتوره اماجه پیدا بابتی هر نرخی گنم و بابتی پیدانی پاره لکاتی خویا به جوتیاران و هر وها بابتی لابردنی پلبندی بو گنم بو به هکاری که سرچی کبری گنم لحری میکروسان زیاد که همه چه گزاین گنن به بابتی که لبابتکانی اسایش خوراک که لیستا دا پیویستی که سرچی لبطاقه تموینی و لعراقی شا التزامی گوری پیو اکری هل لسر ام بابتا دوائی اوی که ام بریان بو حری میکروسان دیاری کردوا و او بابتا او خالا لابراو که همو گرم کور بجیریتا و یا خود و کچون سالی پار خارج و داخل خطا لبرنامه بو لابراو اما بو گرفتی بو وزارتی کشتو کالو بو حکمتی حریم کتیدا جنابی وزیر با راشکاوانا و لگل اوشتا جنابی سروچ حکومتی آگه دار کردو تاو و هر وحا جنابی جگری سروچ حکومت آگه دار کراو تاو لم باره و هنگاوی جدین راو بوی که لیر و اتوانم بلیم بجوتیارانی خوشویست کوا لجنابی وزیری کشتو کالو تیمکی که استا به اکو کارکین با هنگاوی جدی ناو لگل جنابی سروچ حکومت و لگل جنابی جگری سروچ حکومت لگل بغدا بو اوی که بزوترین کات او بر رگنمی که هی زیاد بکری یا خود هاوشی های باقی محافظاتی تر گنم لجوتیارانی هری مور بجیره و که دکتورا اشاره تی پیدا دوینه کرنوی سایلوکان بو که کاتی که زور باشه بو جوتیاران بو کرنوی سایلوکان که لبیستوشتی مانگا لگل سرطای درو که کاتی که زور باشه بو جوتیاران گرمکانی هم بگینه سایلوکان لبری اوی که لبازارکان بازاری رج بفروشتی ایمه لیره و دعوا اکین به همو شیوه یک وزارتی کشتو کال التزام اکاد لگل وزارتی ناخو وزارتی دارای با قدغه کردنی هاورده کردنی گنم لدروی هرم و لبدایتی درو کلی چی چوار لعراق دستی پی کردو وزارتی کشتو کال گنمی هاورده قدغه کردو بو ابی همو لایک دلنیا بناو که گنمی چه تسایلو کان گنمی جوتیارانی خو مانا به هیچ شیوه گنمی هاورده نیه و گونی هاورده رگه نادین لیوه بلا بازاره کان تنانت لرگه وزارتی ناو خو بازگه کان و رگه جیره و لحاتو چوی گنم لنوان پارزگه کان و داره سر بخو کان و چونه درو حات نناوشی و خاله کی تر اوی که زور گرینگه لیره و توانم بلیم ایمه هر دوینه جنابی وزیر نسراوی کی لسر راست پرده جنابی جگری سرو جنابی سروچ حکومت راست آراسته برویست سروچی لجنه سروچی انجمنی آبوری عراق برز دکتر فواد حسین کردوه کته دا معاناتی بابتی کمیتی گنم و هر وها زیاد کرنی بری گنم و رگری کرنکانی که استار رگری لبرهمی سوزو میو جو تیارانه کری که برو خوارونا و راست عراق بروات همو هر دو بابتا که زور برونی تی دا رون کراواتو بداتا و داوامان کردوه که بزوترین که جنابیان کسبین روژی دو شما انجمنی آبوری اقتصادی لحریم لعراق کوبونوی هیا و ام بابت ابي بابت كي سره چی و همو لانا پیون دار كان لجنه کشتو کالی لپرلمان برز وزیری داد و برز سروچی لجنه
سروچی انجمنی عبودی لعراق عقداری امبابته و جنابی سروچی حکمت توصیه کردون که به هموشی و یک پیوسته که چهارسری ام گرفته با جوتیاران بکره و پیوسته که جوتیارانی هریمیش مافیان نفوتی و مافکانی بکو چون لاستادا لعراق و لخوارونا و راز گنم و رجیده گنم لجوتیارانی امجور بجیده تو لحوله چی جدی دایم با زیاد کنی رجکا یا خود هاوشی و خوارونا و راز عراق گنم لجوتیاران و بجیده تو بلام اوی که پیوسته که رکاری سرچیه بجیده تبر اوی که به هموشی و یک دوال جوتیاران نکین کوا گن مکانیان به تالان نفروشن یا خود نچن لبازار رشا نفروشن و پیوسته که گن مکان بدریت سایلوکان ولا رگی سایلوکان و با بازار بکری باون نرخی که استا گنجا و با جوتیاران ولا قل اوش دا اما همو او رکاره یا سایانه بتوندی دا گرینه بر با رگری کردن لهمو جوره گنمی که لدر و هاورده بکری و رگه نادین به هیچ شیوه و جولای گنمیش رگه نادین به هیچ شیوه بکری لنوان بحافظه کانا بای جوتیارانی ایمه سودمند بی بای ادتوانم بلیم لیر و دلنیا جوتیاران نکینه و که لکشی کی زورن لحول چی زور دین جنابی وزیر لحول چی زور آیا شو روژیان خستو تا سر یک جنابیان شو روژی خسته سر یک لم روژانه تاوکو چهار سری گرفتی بابتی امبر را بکریت و همو لایگه سال سر خطه با چهار سری ام چیشه و تایبتی لبغدا و لانه پیون دارکان وزارتی کشتوکال اتحادی وزارتی بازرگان اتحادی من تیگه اندوه که پیویسته که چهار سری ام گرفته هریمی کلوسام کن بزوتری کن زور سپاس فرم بس احمد لسی قناتی بله فرم دیار دانانی ساقف یان سنور دار کردنی ورگرتنی گرمی هرم سال یکم نیه کل الان حکومتی عراق و یعنی اگر تماشای بو دوا و بگرین و یعنی بو 20 سال 15 سال پیش شهر همان برنامه بو ام سالی شهر همان برنامه بو بلام سالی پر لبر وشکه سالی یعنی برکه بابلین مفتوح بو هر چند به وشکه سالی که دو سالی را بردو بسر هریم هاد و خاصتا پارک نرخی کرینه و گینم هر همان 150,000 بو هریم توانی به وشکه سالی 322,000 تن گینم تحویل سایلو کان بداتن بوی اما توقع دکین کبری او گینمی که او سال همانه ببراورد به دو سالی را بردو که وشکه سالی بو دو قاد دبیتن امش داوی یعنی پارزگاری کردن لما فی جوتیارانی خو مندکن و همو هولی کشمان خستو تگرو کوالیتی که هیچ جیاوازی کنه لن کوالیتی چون که چند جوری که یعنی او توی که گنم لهم و عراق ده چین ریتن کوالیتی که بگر باشتر خرابتر نیه لن نوچکانی دی که عراق و برکش و برشتکشی به همان شیوه بلا میتر وکو همو سالانی را بردو وکو همو بابتکانی دی که حکومت اتحادی تعامل لگل هریم دکاتن او بابتشی یعنی بیانو من لیده دوزیتا و بلا میما همو هولی که خو من دادین لگل لعنو پیوندی دارکن و دلنیاشم که وزیری کشتوکالی عراق که بابلی برپرسو سرکی ام لجنه 57 که بریاردن لپلانی ورگرتنی هریما تیگشتنی که باشی هی بو ام بابت امسال اوان بلافزیان یعنی بقصه کردن اویان به ام راگیان دو که اگر هریم لو برا زیاتری هبو ام وردگرین بلا میمو کنوی نرانی هریم بو قصه رازی نبون حتا وکو خالکه من لناو که نوز جیگیر نکر یتر بوی من دلنیام که لما وی چند روزی دهاتو ده خبری که خوش بود جوتیاران دبیتن